خب شاندانەکان بەردەوامی هەیە ئەگەر ژمارەی تەواوی بریندارەکانیش لەلا بەپێمان ڕابگەینی. بەڵێ سڵاو لایەوە نادرزانیە ناسی دیارە من چەند خولەکەی کە گەیشتمە شوێنی لە خۆ شاندانەکە دیارە ئێستا ڕۆژ خۆتان گوێتان لێ دەنگی دەنگی تەقە دێ باش هەنگاو لە ئێستا گوێمان لە دەنگی تەقە بوو ئەو تەقەیە لەلایەن کێوە دەکرێت؟ ئێمە نازانین ئێمەتەنا لە نزیک موسایلی ئەو هێزێکی زۆری امنی لێ لاکە پێست لە قەزای ڕانیەوە هاتبن بەڵێ تا ئێستا نازاندرێ ئەو تەقانە لەلایەن چێوەن بەڵام چەند مەترێک لە منەوە دوورە کە نزیک ئەو بارەگای پارتی دیموکراتیک کوردستانە. ژمارەی زانیاری لەسەر ژمارەی برینداران هەیە؟ بەڵێ تا ئێستا هیچ زانیارێکی دوور لەسەر ژمارەی خۆپیشاندەران نییە بەڵام باز زۆر دەکرێت کە چەند کەسێک بە بەرز و بە فیشەک بریندار بوو. باش باشە هەنگاو ئەگەر زانیاری تەبێ ئەوانەی کە لە ئێستادا لەوێن بەردەوامی بە خۆپیشاندانەکان دەدەن چ جۆرە کەسێکن؟ یعنی خوێندکارن، خەڵکی هاوڵاتین، یاخود چ چینێکی کۆمەڵگان؟ ئەوەی ئێمە دامبین لەسەر زاد دەکا چەند کەسانێکی دن و ئەوانیش لە سینی گەنجان بن بەڵام نازانێ ئاخۆ لە سپینێکن بەڵام چەند کەسێکی لێیە کە نزیک لە بارەگای پارتی بەڵام ئێمە تا ئێستا نەچینە شوێنی لە شوێنی ڕووداوەکە وە چەند ئۆتۆمبیلێکی ئەمنیەکان لە خواروی ئەو ناوچەیەوە دەبینرێت سەر هیچتاودێری ڕەوشەکە دەکەن. بەڵێ هەنگاو محەممەد نوچەگانی ئێنارتی گەلک سپاس د گەشتێن بێدا زانیاریین زێتتر ژێتەوەربگرین بە لە دەوێ گەرنجەم